ئەگەر منداڵەکەت یاری ڕۆبلۆکس بەکارێنێ پێویستە تا کۆتایی ئەم ڤیدیۆیە بینەر بیت، لەبەرەوەی لە ئێستادا لەسەر ئاستی عالەم ئەم یاریە ڕووبەڕووی ڕەخنەیەکی زۆر زۆر بۆتەوە. ئەمیش بەهۆی چەند هۆکارێکەوەی کە لە ڕووی یاسایشی ئەلکترۆنی چەند خاڵێکی لاوازی هەیە، ئەمەش وای کردووە ئەم یاریە ڕووبەڕووی ڕەخنەیەکی زۆر بێتەوە. تۆ پێویستە ئەگەر مناڵەکەت یان کەسێکە زانیت ئەم یاریە بەکارهێنێ یان gamer ە و لەم یاریە یاریەکە، پێویستە کەسانی سەروی خۆی لێ ئاگادار بکەیتەوە و ئەم ڤیدیۆی بۆ بنێری تا لانی کەم ئەو خاڵە لاوازانەی لەم بەرنمەیە هەیە لە ڕووی ئاسایشی ئەلکترۆنیەوە کەمتری بکاتەوە بۆی و ژینگەیەکی باشتری بۆ دابین بکات. یەکێک لەو خاڵانی کە هەیە ئەم یاریە سیستمەکەی وایە کە لیستی هاوڕێیانی هەیە، واتە ئەتوانێت کاتێک کە account ێک دروستەکەی تۆ لەم یاریە بەشداری بکەیت یاری بکەیت پێویستت بە account ە، جا ئەم account ەش بێگومان لیستی هاوڕێیەتی بۆ خۆی دروست دەکە، واتە کۆمەڵێک کەس دەتوانێت add بکە یان زیاد کە بۆ لیستی هاوڕێتی و لەگەڵ یانە یاری بکە و لە هەمان کاتیشە ئەتوانێت لەگەڵ یانە چات کە یان گفتوگۆ بکە. ئەمە وای کردووە کە لەبەرەوەی ئەم یاریە زۆرینەی gamer ەکانی منداڵن بە تایبەت خوار تەمەن 10 ساڵ، وای کردو کۆمەڵێ گروپ یان کۆمەڵێ ئەو کەسانی کە لە بابی هەڵخەڵەتاندن و لە بابی بردنی زانیاریەکانە ئیشەکەن بێنە ناو ئەم یاریەوە. کاتێک کە مناڵ لیستێکی هاوڕێتی بۆ خۆی پەیا ئەکات وەکەوێتە چات یان گفتوگۆ لەگەڵ لایەنی بەرامبەر، کەسی تەمەن گەورەی تایە کە لەگەڵ یان ئاکەونە گفتوگۆ و بە شێوەیەک لە شێوەکان نتوان ئەنی توانای ئەوان هەیە کە مناڵ هەڵخەڵەتێن، لەبەرەی عادەتەن مناڵ وایە زووتر هەڵەخەڵەتێن و زووتر فریو ئەدرێت. لەبەرەوە ئەم گروپانە ڕویان کردوتە ئەم شوێنە و وای کردووە کە مناڵێکی زۆر هەڵبخەڵەتێنن، ئیتر بە جۆرێک لە جۆرەکان یان هۆکارێک لە هۆکارەکان بیانوێ شتێک بەدەست بێن، وای کردو مناڵان هەڵخەڵەتێنن. خاڵێکی تری ئەم یاریە ئەوەیە کە دروستکردنی ناوەرۆک یاوێتە دەست لایەنی gamer ەکە یان ئەوانی کە بەکارهێنەر و لەم یاریان، واتە کاتێک کەسێک کە داخلی ئەم یاریە بێ خۆی ئەتوانێت ناوەرۆکێک یان game ێک دروست بکە لە ناو ئەم یاریە. ئەمە وای کردووە کە زۆرێک لە یاریەکان توندوتیژ بن یان ناوەرۆکی نەشیاو بن. کاتێک مناڵێک ئەوێ داخلی یاریەکان بێت، ئیتر لە ڕێی گەڕانەوە بیان لە ڕێی ئەو کۆمەڵە یاری بە پێشنیار یەتە ناو یەتە سەر شاشەکە، کۆمەڵە یاری تایە کە لەلایەن شەریکەوە دروست نەکراون، بەڵکو لەلایەن خەڵکی ترەوە دروست کراون کە ناو ئەم یاریانەش تۆ داخڵە بیت بەڕاستی کۆمەڵە دیمەنی نەشیاوی تایە، بە تایبەت ینی کۆمەڵێ دیمەنی توند و تیژی تایە واکە لە مناڵ کە توند و تیژ بێ یان گۆشەگیر بێت. خاڵێکی تریش ئەوەیە کە لەبەرەوەی بەکارهێنەر یا gamer لە ڕێی account ەوە داخڵە بێ، ئەمە وای کردووە کە هێرشی هاکەرەکان زۆرتر بێ بۆ سەریان، واتە هاکەرەکان کار لەسەرواکەن account ی ئەم مناڵانە بەرن، لەبەرەی کۆمەڵە زانیاری و داتەی تایە هەدەفیانە کە دەستیان بگە بەم account انە، کەواتە بێنە بەرچاوی خۆت مناڵ زۆر زووتر هەڵەخەڵەتێندرێت. خاڵێکی تر ئەوەیە کە لە یاری ڕۆبلۆکس ئێمە جۆرە دراوێکی هەیە تایبەتە بە خۆی یان جۆرە coin ێکی هەیە تایبەتە بە خۆی کە تۆ توانی کۆمەڵی item ی پێ بکڕی یان یاریەکانی پێ بکڕی و یاریانی کە بە پارەن یان ئەو option انەی هەیە کۆمەڵی option ی هەیە بە پارە تۆ توانی بیکەیتەوە. ئەمە وای کردووە لە ئاستی عالەمە کە پارەیەکی زۆر بێتە ناو ئەم یاریەوە، ئەوش توانی لە ڕێگەی حساب بانقیەکەوە یان لە ڕێگەی یەکێک لە کارتەکانەوە بۆ نمونە ڤیزا کارت بێ ماستەر کارت بێ ئەو کارتانی ترکە بەدیل و ئیشی ئۆنلاینی پێکرێ. هەر بۆیە هاکەرەکان ئیش لەسەرەوەکەن کە لە ڕێگەی مناڵەکانەوە دەستیان بگە بەم کارت و بەم ئەو بڕە پارانی کە لە ناو account انیان، چونکە دواجار ئەم هاکەرانەش یەکە دەفیانە ئەویش بردننی بڕێک پارەیان دەستکەوتنی کۆمەڵێک زانیاری و فڕۆشنەوەیەتی بە کۆمپانیا گەورەکان تا لە بەرامبەریە پارەیان دەست بکەوێت. خاڵێکی تر کە زۆر زۆر لەسەر ئەم کۆمپانیایە کەوتووە کە یاری ڕۆبلۆکسی بەرهەمێناوە، ئەویش بردننی زانیاری بەکارهێنەرانێتی و بەکارهێنەوەیەتی لە لایەنی بازرگانی و ڕیکلامدا. بە نمونە کاتێک کە تۆ ڕیکلامێک یەتە بەرچاوی gamer ەکە، ئەمە کۆمپانیاکە نردوێتی، واتە پشتی بە زانیاری gamer ەکە بەستووە، ئاخۆم gamer ە تەمەنی چەنە، حەزم لە چییە، کە چ جۆرە یاریەکی بەلاوە خۆشە. ئەم لە بەرامبەر ئەوەیە هەڵەسێ کە ڕیکلامێکی بازرگانی بۆ نێرێ. ئەم ڕیکلامە بازرگانیە زۆر جار ئەکرێ نەشیاو بێ، ئەکرێ نەگونجاو بێ، چونکە هەمومان نەزانین مناڵ پێویستی بە ژینگەیەکی سەلامەتە، بەڵام ئەم یاریە ئەوەنی کە ژینگەکەی ناسەلامەتە و خراپە زۆر زۆر کەمتر لەسەر ئەوە ئیشی کردووە کە ژینگەیەکی باش بۆ مناڵ بەرهەم بهێنێ. خاڵێکی تر کە لەم بەرنامە هەیە و زۆر زۆر لاوازە ئەویشەوەیە کە لەبەرەوەی مناڵ زووتر فریو ئەدرێ، کەشێکی چۆڵی سەلامەتی ئۆنلاین دابین نەکراوە لەم یاریە. هەمومان کاتێک کە داخڵی ئینتەرنێتە بین یان یاریەک بەکارێن یان ئەچین بە جۆرێک لە جۆرەکان application ێک بەکارێن، پێویستە ڕەچاوی ئەوە کرابێ کە سەلامەتی ئۆنلاین پارێزرابێ لەناو ئەم یاریە یان لەناو application ەیە. بەڵام ڕۆبلۆکس ئەم سەلامەتی زۆر زۆر کەمە. بۆیە هەتا توانن بە تایبەت دایکان و باوکان کۆنترۆڵی ئەم یاریە بکەن بۆ منداڵەکانتان، هەوڵیەوە بن وردە وردە ئەم یاریە بۆ منداڵەکانتان کەم بکەنەوە. ئەگەریش ئەوە قورسە بەلاتانەوە، کەشێکی سەلامەتیان بۆ دابیکەن، واتە ببنە چاودێرێک بەسەر ئامێرەکەیانەوە، ببنە چاودێرێک بەسەر ئەو یاریەوە کە بزانن کێ هاوڕێیەتی، قسە لەگەڵ کێیاکە، ئاخۆ کارتی بانقی داخل کردووە لەم application ەیە، یان بە نمونە ئامۆژگاری ئەویان بکەن کاتێکە لەگەڵ کەسێکا کەونە چات، لایەنی بەرامبەر ئەگەر لینکی یان شتێکیان بۆ نێرێ ئەمان نەیکەنەوە، چونکە گەورەترین کێشەی application ەوەیە ڕێگە بە ناردنی لینک و فایلەدا. چونکە ئەگەر مناڵەکە یان ئەو کەسی کە gaming ەکە ئاکە کلیک لەم لینکانە بکە و لەم ئەم فایلانە دابەزێنەوە، کۆنترۆڵی تەواوەتی ئەم یاریە یان ئەم مۆبایلە ئەکەوێتە لایەنی بەرامبەر و تەحکومی پێواکە. بۆیە تۆ پێویستە بەقەدەر ئەو بەرپرسیارێتی کە لەسەر شانتە ئاگاداری مناڵەکەت بیت و مەترسیەکانی ئەم یاری بۆ کەم بکەیتەوە. هیوادارم ئەم بابەتە بنێرن بۆ ئەو کەسانە یان بۆ ئەو دایک و باوکانی کە مناڵەکانیان ئەم یاریاکەن. هیوادارم هەمووان سەلامەت بن و کاتێکی خۆش.